بەڵێ، دیارە ئێمە نزیکەی 20 ڕۆژە خەریکی دروستکردنی ئەم پێشبڕکێین، لەبەرەوەی شاری کفری ژمارەیەکی زۆری ماتۆری تایە، ئەم میشمانە دروست کرد و هەم بۆ هۆشیارکردنەوەی گەنجانیش و چونکە پێشتر قسەمان بۆیان کردو بۆی هۆشیاریان بکەینەوە ماتۆڕەکانیان بە خراپی بەکار نێرن. و ئەم بتوڵەیە ئەمەوێ ئاماژە بەوە بدەم زۆربەی گەنجەکان هەر بە خۆبەخشی نزیکەی 20 ڕۆژە خەریکین و تەنها ئەمەوێ دەستخۆشی لە مام کاروان و موبایلی هەڵۆ و قایمقامیش هەندێ هاوکاریمانی کردو، ئەگینا هەمووی دروستکردن و هەموو شتەکانی گەنجەکان بە خۆبەخشانە دروستیان کردو. وەکو حکومەت نەوەڵا هیچ کەرەستەیەک، هیچ شتێکی، هیچ شتێک بە هیچ شێوەیە یارمەتی دەرمان نەبووە، تەنها قایمقام نەبێ لە هەندێ ڕۆ یارمەتی دەرمان بووە. وەڵایی تا ئێستا لە کفریە ئەم هیچ پێشبڕکێکی لەم شێوە نەکراوە، ئەمە یەکەم پێشبڕکێیە کە ئێمە دروستمان کردووە و ئیشەڵا بەردەوامیشە بین، پێشبڕکێی لەمە جوانتریش ئەکەین لەم شارە.